تیمەکەی کەناڵی KNN کە زیاتر لە 24 کاژمێرە لەلایەن هێزێکی هاوبەشی حەشدی شەعبی و پۆلیسی فیدرالیەوە لە خانەقین دەستگیرکراون تا ئێستا ئازاد نەکراون. سەرۆکایەتی زانکۆی هەڵەبجەش سکاڵا لەسەر کەناڵی KNN لە هەر جێگەیەک بن سڵاوتان لێبێ بەڕێزان لە KNN ەوە هەواڵەکانتان پێشکەش دەکەین. تیمێکی کەناڵی KNN کە لەلایەن هێزێکی هاوبەشی حەشدی شەعبی و پۆلیسی فیدرالیەوە و لە کاتی ئامادەکاری بۆ تۆمارکردنی بەرنامەیەک لە خانەقین دەستگیر دەکرێن و تا ئێستا ئازاد نەکراون. سەرلەبانی ڕۆژی شەممە تیمێکی کەناڵی KNN کە بۆ تۆمارکردنی بەرنامەی دێبەدێ چووبوونە قەزای خانەقین لەلایەن هێزێکی هاوبەشی حەشدی شەعبی و پۆلیسی فیدرالیەوە دەستگیرکراون و پاشان ڕادەستی پۆلیسی شارەکە کراون و تا ئێستا ئازاد نەکراون. ئەو تیمەی KNN بە ئاگاداری پۆلیسی ناوچەکە چوونەتە ئەو شوێنە و تەنانەت لە کاتی تۆمارکردنی بەرنامەکەدا چەند پۆلیسێکیان لەگەڵدا بووە، بەڵام چەکدارانی حەشدی شەعبی گوێیان بەوە نەداوە و تیمەکەی KNN یان دەستگیرکردووە. تیمەکەی KNN پێکهاتوون لە هەریەک لە عەبدولڕەحمان ئەبوبەکر، ئامادەکار و پێشکەشکاری بەرنامەی دێبەدێ و هەریەک لە کامێرەمانان ڕەوا ئەحمەد و سەرکەوت کەریم و شۆفێرەکان هەردی عەتا. کەناڵی KNN بەرپرسیارێتی پاراستنی تیمەکەی دەخاتە ئەستۆی بەرپرسانی ئیداریی خانەقین. سەرۆکایەتی زانکۆی هەڵەبجە سکاڵا لەسەر دکتۆر ئاکۆ حەمەکەریم بەڕێوبەری کەناڵی KNN تۆمار دەکات. ئەو سکاڵایەی سەرۆکایەتی زانکۆی هەڵەبجە لە بەرامبەر هەواڵێکی KNN دایە کاتێک لە کاتی بانگەشەی هەڵبژاردنی پەڕلەمانی کوردستاندا لێدوانی یەکێک لە مامۆستایانی ئەو زانکۆیەی بڵاوکردەوە کە باس لەوە دەکات قوباد تاڵەبانی حەرەمی زانکۆی هەڵەبجەی بەزاندووە بۆ بانگەشەی هەڵبژاردن و وێنەی خۆی وەک سەرۆکی لیستی یەکێتی لەبەردەم زانکۆدا هەڵواسیوە. ئەمە پێنجەم جارە لە ماوەی چەند مانگێکدا لەسەر کارە ڕۆژنامەوانییەکان بەڕێوبەری کەناڵی KNN ڕووبەڕووی دادگا دەکرێتەوە. لە کاتێکدا سەرۆکی زانکۆی هەڵەبجە سکاڵا لەسەر KNN تۆمار دەکات کە لە چەند ڕۆژی ڕابردوودا چەند بەڵگەیەک بڵاوکرانەوە کە سەرۆکی ئەو زانکۆیە بڕوانامەکەی ساختەیە و لە کاردانەوەی ئەوەشدا وەزارەتی خوێندنی باڵای هەرێم دۆسیەی سەرۆکی زانکۆی هەڵەبجەی ڕەوانەی دەستەی دەستپاکی هەرێم کرد بۆ دڵنیابوونەوە لە ڕاستی و دروستی بڕوانامەکەی.